سڵاوتان لێبێت من کامەران حاجی عومەرم ئەمجارە هاتوومەتە بانکی خوێنی هەولێر لێرە بەدواداچوون دەکەم لەسەر چۆنێتی بەخشینی خوێن ئەو سیستەمە تازەی کە لەم بانکە دانراوە لەسەر ئاستی عێراق بۆ یەکەم جارە سیستەمێک دادەندرێ بۆ ئەوەی ئاسانکاری هەم بۆ خوێنبەخش هەم بۆ ئەو کەسانەش کە خوێن وەردەگرن. پێشتر کێشەیەکی یەکجار گەورە هەبوو، خەڵکێکی زۆر فێڵی دەکرد، بە ناوی کەسێکی دیکە، بە ناسنامەی کەسێکی دیکە خوێنی دەدا. بەڵام لە ئێستادا وەک دەبینن قەرەباڵغێکی زۆر هەیە، سیستەمێکی تازە داندراوە، بەغدا دەیەوێ ئەم سیستەمە بۆ خۆی ببا. بزانین پرۆسەکە بە چ شێوەیەک بەڕێوە دەچێ، کاروبارەکان هەم بۆ خوێن بەخشان هەم بۆ خوێن وەرگران چۆن بەڕێوە دەچن. یەکەم هەنگاو لە بانکی خوێنی هەولێر لێرە زانیاری خوێن بەخش بەیانات متبرع بێگومان لێرە خەڵکێکی زۆری بیانیش هەیە کاکە ماندوو نەبی سڵاوت لێبێ یەکەم جار کە خەڵکێک دێت چی دەکا لێرە؟ یەکەم شت مستەمسەکێکی شخصی هەویەیە فۆرمێکی بۆ پڕەکەن و معلوماتی شخصەکە کامل زانیاری لێ وەرەگرین فۆرمەکەی بۆ سەحبەکەین و بزانین ئەو خوێن بەخشە بۆ نەخۆش هاتووە یان وەکو تەبەڕع یانی ئێوە هەم پێشوازی لە نەخۆش دەکەن هەم لە خوێن بەخشانیش ئەگەر هەویەکەتان وەرگرت پاشەوەی هەویەکەتان وەرگر ناسامەکەتان وەگر زانیاریتان بۆ دەردەکەوێت کە ئەم ئەکیت ئەکیت کۆنە پێش هەیە ناوی هەیە هەروەکو پێشتر خوێن بەخش بووە هەیە زانیاری نوێ بۆی پڕەکەینەوە چێ ناوانی کە دێن خەڵکی هەولێرن یان دەرەوەبەریە؟ هەموو عێراق هەموو عێراق هەموو عێراق هەموو شارەکان زۆربەیان کامە کامە کەسی جنوب بەسرا بەغدا هەموو دێن هەموو لێرە خوێن دەبەخشی بەڵێ هەموو لێرە خوێن دەبەخشن و خوێنیش دەبەن هاتووی خوێن ببە یان خوێن دەدەی خوێن دەبەم خوێن دەبەی نەخۆشت هەیە بەڵێ نەخۆشمان هەیە چ جۆرە نەخۆش فەتح سەدر فەتح سەدرە چەند بتڵ خوێن دەبەی پێنج بتڵ خوێنم دەوێت ئەوراقت هێناوە؟ ئەوراقم هێناوە بەڵێ چاوەڕێی خوێن بەخشان دەکەم کە بێن و لێرە خوێنەکەمان بدەنێ و بیبەین. خوێن بەخشان خوێن خەڵکێک دێ خوێن دەدا؟ خەڵکێک دێ خوێنمان دەداتێ و لێرە خوێنەکە وەردەگرن و ئێمەش لەگەڵ خۆمان ئەیبەین. یانی خوێن بەخشت هێناوە تۆ؟ بەڵێ هێناو من و هێندێکم هێناون چاوەڕێی هێندێکیکە دەکەم. تۆ خوێنی ئێرە دەبەیت و ئەوانیش خوێنی خۆیان دەدەن؟ نا هەر ئەوەی ئەوانی دێن لێرە خوێنەکە ئەدەن و منیش لەگەڵ خۆم ئەیبەم. لۆ لێرە خوێن نەبوو؟ دەبێ لەگەڵ خۆ بێنی بڵێین قاعدەکە بەم بەڵێ شێوەیە بەڵێ. خوێنی دەدەی بەری. هەموو جارێ خوێن دەدەی بەری هەموو. چۆنە پرۆسەکە باشە وەڵا لە خوا بزانێ چەند عەیبی نیە. پێ دەچێ هەر جارێ خوێن بدەیت وا دوو سێ دەقە بڕگە ئێستا قەرەباڵغە گەنا زووتر بەڕێ دەکەن یانی ئێستا هەر باشە جارێک دەی بە نیو کاتژمێر نا نا نیو کاتژمێر ناوە کەمتریش کەمتر ئەرێ وەڵا ساڵێ جارێ خوێن دەدەی شەش مانگ جارێک وەڵا سارێ جارێ زووترە جارێ درەنگترە. هەر کەسێک کە دێ ناسنامەکە دەدا دەیەوێ خوێن ببەخشێ پاشان دێ لە چەند ژوورێک هەیە پشکنین بۆ خوێنەکەی دەکرێت پاشەوەی پشکنین بۆ خوێنەکەی دەکرێت دڵنیا دەبنەوە کە تەندروستە بۆی خوێن ببەخشێ ئینجا دێتە ئەم بەشە، ئەم بەشە وەک دەبینن ئەمە شوێنی بەخشینی خوێنە، چەند کەسێک لێرە وەک دەبینن خوێنی خۆی دەبەخشێ. ئەوە خەریکی چی تۆ؟ ئەوە سگمەتی دەکەم. یانی قەتعی دەکەی؟ دەتەوێ بپارێزرێ؟ ئەو بوتڵە کە دەستە مستەشفای ئەوەندەی لێ وەردەگرین لەگە خینی متەبەڕیعی تێکەر دەکرێ ئەوجا خینەکە دەدرێتە نەخۆش. زۆر گرینگە ئەوە. دەبی یەکەم جار لەوێ پێی دەرێن تەجروبەی متابەقە. ئا تەجروبەی متابەقە. دەستەکانت خۆش بێ. ڕۆژانە هەر وا قەڵەباڵغە ئێرە؟ هەموو ڕۆژێک قەڵەباڵغە. قەڵەباڵغە. هەموو ڕۆژێک. زۆر زۆر باش. سبەینا سەت بتل وەردەگیرێ هەتا نیوڕانێ. لە هەشت هەتا نیو سەعات یەک سەت بتل وەردەگیرێ. سەت بتڵ خوێن خەڵکی خۆبەخش دێ. بەڵام با بێینە لای کاک وریا. کاک وریا سڵاوت لێ بێ. تۆ بەرپرسی ئەو بەشەی. بەڵێ. کارەکان چۆن بەڕێوە دەچی؟ ئەو سیستەمەی کە تازە دانراوە چ سوودێکی هەیە؟ وەڵاهی یەک لەو سوودانە ئەوەیە کە پێشتر خەڵک دەهات خوێنیان دەبەخشی زۆر جار تووشی ئەشکالی زۆر دەبن هەویەی برایەکەی دەینا نەدەزاندرا بەس ئەو سیستەمەی ئێستاکە هەم ڕسم وەزەکەی پیشان دەداتن و هەم دەرزاندرێ ئایا ئەو کەسە کەی خوێنی دایە کەی نەیدایە. لە کاتی باشە خەڵکێک هەبووە ناسنامەی برای بەکار برای بەکار هینایە بۆچی؟ لەبەرئەوەی هیچ سیستەمەکی وا نەبووە نەشت دەزاندرا بەس ئێستا بەپێی ئەو سیستەمە دەزاندرێت لەبەر چ ئەو فێڵەی دەکرا ئەو کەسە؟ ئەو فێڵە دەکرا برایەکەی لەوانەیە مەوجود نەبی نەیتوانی خوێن ببەخشیتن ئەو لە جیاتی برایەکەی دەهات خوێنەکەی دەدا و نەش ئەی ئەگە بە ناسنامەی خۆی با چی دەبوو؟ کێشەکی وا نەدەبوو بەس ناسنامەکەی خۆی ئیحتیمالە جاروەیە لە کنی نەبووە. برایەکەی هەوی لەکن براکەش نەیتوانێت خوێن بدە دەیدا جگە لەوەش کە هەبووە خوێنی خراپ بێ بە ناوی کەسێکی تکا هاتبێ؟ هەبووە ئەجا ئەوە یەک لە ئیستفادەکانی ئەو ئینفۆرمی سیستەمە ئەوە بوو هەم لە ڕووی زانستی هەم لە ڕووی کوالیتی خوێنەکە خوێنەکە کە دەدێ نەخۆشی چکە ڕۆژانە تەلەفەکی زۆرمان هەبوو ئەو کەسە احتیمالە نەخۆش بووە بەخۆی نەیتوانی خوێن بدە بەس هەوا برایەکەی تەندروست باش بوو هەویەی برایەکەی نارد خوێنی دا و کێشە چیوان نەبووە. خوێنت دا؟ هەست بە چ دەکەی ئێستا؟ زۆر مرتاحم ئێستا. نۆرمالە. بەردەوام خوێن دەدەی؟ بەر لەوەی کە بێم ئێرە فەحس و زەختمان بۆ دەگیرێ و ئەجا ئەتوانی بێین ئێرە کە زانیان تەندروستین خوێنەکە ئەدەین ئەو کاتە کێشەمان بۆ دروست نابێ ئێمەش. بەردەوام خوێن دەدەی؟ من بە بەردەوام نزیک سێنزدە ساڵە خوێن ئەدەم. سێزدە ساڵ؟ سێزدە ساڵە بێ خوێن ئەدەم. لەبەر چی جەستەت خوێن دروست خوێن زیادە بم خوێنم زیادە بێ تۆزێ گۆشتی سوور زیاتر ئەخۆم. حەزت لە گۆشتە؟ ئەرەوەڵا. ئەتوش حەز بە گۆشت دەکەی خوێن دەدەی؟ ئەی تەبعەن پیاو هەیە کە گۆشت نەخوات حەز بە گۆشت دەکەی باشە ئێستا چەند دەبی خەریکی خوێندانی؟ تقریبا سێ دقیقە هالێ. هەست بە چ دەکەی ئێستا؟ هیچ هەست بە خۆشیی باش دەکەم. یانی ئەو کاتەی خوێن دەبەخشی؟ بەڵێ جەستەت ئارامتر دەبێت و خۆشتریش دەبێت. ئاسانە پرۆسە ئەگە خوێن نەدەی چت بەسەر دێت؟ تووشی ژانە سەر دەبی ئەگە خینەکەت زیاد بیتن بەس ئێستا من نیشانەکانی چییە بۆ نمونە تووشی لەوانەیە خەڵکێک خوێنی سەرێشە دەبیتن لە کات مەسەلەن دادەنیشی هەڵەسیتەوە تۆزێ سەرت دەسوڕێتن بەڵێ بەڵێ ئەدی دەڵێن شانی و ملت ڕەق دەبی بەڵێ بە تاکید بەس من دکتۆرەکان یەکوانە تەلەفۆنیان بۆ کردم پێویستیان بە خوێن بۆ هاتم خوێنم دا ئێستا ها پێویستیان پێ بەڵێ بەڵێ پێویست چەند دەبی ئاخیر جار خوێنت داوە؟ سیویەکی یەک بوو خوێنم دا. ئێستا ئەوە مانگی حەفتە؟ بەڵێ مانگ ئەوڕۆ 22 حەفتە. کاک وریا ئەو قەڵەباڵغیەم بینی دەڵێن بەردەوام مایە ڕۆژێ سەد بوتڵ سەد کەس دێ سەردانی ئێرە دەکا و خوێن دەبەخشێت زیاتر لە سەد زیاتر لە 250 280 هەموو خەڵکی هەولێر و دەوروبەری تی؟ نا نا هەر هەموو عێراقە لۆدەکی زۆر زۆرمان لەسەرە مانای زیاتر جارێ 150 بەرەو سەرە خەڵکی جنوبە لای بەغدا و بەسڕە هەر هەموو بەسڕە هەر هەمووی زۆربەی نەشتەرگەریەکان لێرە دەکرێت ئێستا هەولێر لە بەسڕە خەڵک دێتە هەولێر؟ هەولێر دووەم شارە لە هەموو عێراق کە زۆرترین نەشتەرگەری لێ دەکرێتن لە دوای بەغدا لە دوای بەغدا ڕۆژ وایە نزیک 300 بتڵ خوێن وەردەگیرێ لێرفانە. باشە بەس لە دەرەوە کەسێک باسی لەوە کرد گوتی من نەشتەرگەریم هەیە فەتح سەدرە خەڵکی خوێن بەخشم هێناوە چاوەڕێ خوێن بەخش دەکات باشە ئەوە بۆ خۆتان ئەگەر خوێنی ئەمانە ڕەسیدی خوێنمان هەیە بە خۆمان بەس ئەو کەسانە کە چاوەڕێ خوێن بەخشی خۆیان دەکەن دایمە نەشتەرگەریەکانیان لۆ دوسێ ڕۆژە پێش وەختە خینی بخۆیان ئامادە دەکەن ئەگەر نا لە حاڵەتی تارئ هەیە ئەمە فەوری خوێن دەبەخشین یعنی هەر هەیە هەر هەیە هەموو کاتێ بەبێ ئەوەی کە خوێن بەخش 24 ساعت حاڵەتی تارئ هەیە بەبێ ئەوەی چاوەڕێ خوێن بەخش بکە ئەمە ڕاستەوخۆ خوێنی دەدەینێ بەڵام ئەوانەی نەشتەرگەریان دوو ڕۆژ سێ ڕۆژ مایە پێش وەختە خوێنی خۆیان بۆ خۆیان ئامادە دەکەن. ئەو سیستەمەی داتان ناوە تەنیا لە هەولێر ئیش دەکا یان لەگەڵ بەغدا و ئەوانەش ئیسفادەی لێ دەبی؟ ئەو ڕۆژە چوینە بەغداش بەڕاستی زۆر موعجیب بووم بەو سیستەمەی مە دکتۆر یەعقوب مدیری مەسرەف دەم عێراق قاتێرگوانە ئەو سیستەمەی لە هەولێر هەیە لە هەموو عێراق نییە. سیستەمەکی تازە و پرۆفشناڵ و زۆر زۆر پێشکەوتووە. خۆتان دەزانن هەندێک لە نەخۆشان بەردەوام پێویستیان بە خوێن هەیە دیارە ئەوانەی کە تووشی نەخۆشی ثالاسیمیا بوونە بە بەردەوام زۆر جار پێویستیان بە خوێن دەبێت نوێنەری ئەوان بەشێک لە ئێوە نوێنەری ثالاسیما بە بەردەوام دێن بەردەوامی دێنێ بەردەوامی نایە بەس هەندێک کاتێ دێن سەردانیان دەکەین بسەر کە پێویستمان بە شتێک بی نەبێ لەوێ لێرە داوا دەکەین مانگێ جارە دوو جار بەخوای حەسەب ڕۆژ مانگانە جاری وایە جارێک دێن مەسەلەن کۆبوونەوان دەکرێت لەگەڵ هەموو باقی خوێنەکانی هەموو سەرشوایەکانی تریش بەس ئێمە تەلەسیمیا تایبەت یانی شعبەیەکی تایبەتمان هەیە لێرە لە باقی خوێن بەردەوام خوێن وەردەگرن خوێن وەردەگرن چەند ڕۆژانە وەردەگرن چەند خوێن هەموو ڕۆژانە بە مەجموعی 50 هەتا 60 بتڵ ڕۆژانە ڕۆژەکانی کەوایە ڕۆژانە ناسەبات پێویستتان بە تا خوێن سەتیش دەچێ هەتا سەد خوێ سەد بتڵیش دەچێ ڕێژەی ئا تالەسیمیا زیاد بووە یان کەم بووە بە عام لە زیاد کوردستان زیاد لە بووە زیاد بوونە بەڵێ هێشتا زیاد دەبی هەر زیاد بوونە هۆکار چییە؟ هۆکارەکە چییە مەسەلەن وشیاری وشیاری خێزان بزەبت زۆر هێشتاش پابەند نینە بەر لە زەواج بچن خوێن خۆی زۆر زۆر زەرورە پشکنینی خوێن بکرێت لە بۆ هەردوو پێش هاوسەر گیریەکەی زۆر کەسی شەیە کە هاوسەر گیریەکەش دەکاتن دەڵێ ئەمن با بڵێن پاش پشکنینەکەی کە دەریج دەچی هەردووکی هەڵگرە هاوسەر گیریەکەش دەکەن دەڵێن ئەمە وەعد دەدەین کە مەسەلەن منداڵ وشتمان نەبێ دوایی دەبینی منداڵیان دەبێت لەو حالەتەی دیسان دەبینی کەیسات زیاد بۆ لە باشە کەوایە گەنجان کچان کوڕان تکایە یعنی تکایە ئاگادارمان ڕێژەی توشبوون بە نەخۆشی تالاسیمیا زیادی کردووە وەکو برادەران لەم بەشە باسی لەوە دەکەن ڕۆژانە لە 50 بتڵ خوێن تا 100 بتڵ خوێن داوا دەکرێ هەندێک لەو گەنجانە بەس لەبەر حەز و ئارەزووی خۆیان دەڵێن منداڵ دروست ناکەین دواتر کارەساتێکی گەورەی لێ دەکەوێتەوە وانە هەیە دایک و باوک دەست بە گریان دەکا منداڵەکەی دەبینی کە تووشی ئەو نەخۆشی خۆی زۆربەی حالەتەکان وایە حالتەشش هەیە خەڵکی شارەکان کە دێتێکوانە بەڕاستی دەرەوەی بەڵێ ئەوەی عەرەبە ئەوەی سووریە ئەوەی بێتەکە ئێزدی ئەوانش ئەوانیش دێنە کوردستان بەڵێ ئەوانیش ئەو زەختەش لەسەر مێ بەڕاستی زەخت لەسەرێ بەڵێ بەردەوام داوە بەردەوام چونکە سەندەرەکەمان گچکەیە و هەر جێی ئەوەی دەبتەوە کە سەندەری دیکە نییە بەدیلی نییە یانی. باش یەک جۆرە خوێنی دەوێ تالەسیمیا؟ نەخێر لە هەموو جۆرەکان. هەموو جۆرە؟ هەموو جۆرەکانی دەوێ بەڵێ. ئۆ زاید و ئۆ ناقس و ئەی بی و بەڵێ هەمووی. جا خوێنەکەشیان تایبەتە ئەوە نییە بێ هەر خوێنەکە ئۆیە تێکەوێتەوە چەند فحوسات چەند ڕێگایەک دەڕۆی ئەوجا دەدرێت دەدرێتە لای ئێمە. تا لە کۆنترۆلی زۆی دەرەچی ئەو دێتە لای ئێمە یانی. ئاسان نییە. بەڵێ نەخێر ئاسان نییە. بۆ کاک عەباس تانی باسی کردووە. باشە کاک عەباس تۆ باسی بکە ئەوەی کە ئەو باسی نەکردووە. وەڵڵاهی ئەوەی ئەو باسی نەکردووە چی تەقریبەن شتەکان زۆر باس کرد ئەوان بەس بە نسبەت ئەو خوێنانەی کە بۆ ئێمە دێ لێرە هەمووی تەسفیە کراوە یعنی فحوصاتی ڤایرۆسی بۆ کراوە کە هیچ نەخۆشیەکی تیا نییە ئینجا دێتە لای ئێمە باشە کەسێک دەڵێ کاکە ئەوە چیە نەخۆشی تالەسیمەیە من خینم زۆرە ئەی بی زایدم دەتوانم بتڵێکی بدەمێ ئەوە ئاساییە بی نابێ دەبێ بێتە ئێرە لە سەنتەر لێرە فحوصات بۆ متەبەریعەکەش بکرێ پێش ئەوەی کە خوێنەکەی لێ وەرگیرێ ئەوجە لێرە فحسەکەی کە بۆ کرا سەلامەتە خوێنی لێ وەردەگرن. یانی ئەگەر لە بانکی خوێن پشکنینی بۆ نەکرێ باش نییە؟ نەخێر نابێ کەسێک نابێ بە هیچ یانی پرۆسەکە ئاسان نییە. زۆرش قورسە بەڵام کولفەشی زۆرە. کولفەشی زۆرە. بەڵێ کولفەشی زۆر لەسەر. دکتۆر تۆ ئێستا خوێنێک لەبەردەستە تازە وەرگیراوە تەمان لێرە وەکو باسمان لێوە کرد سیستەمێکی تازەیە بزانین سوودی ئەم سیستەمە چییە تازە وەرگیراوە ئەمە؟ ئەوە نا تەقریبەن بابێن دوو ڕۆژ سێ ڕۆژ بی ئیشی لەسەر تاریخەکەی کرایە لەسەر. تەقریبەن ئامادەش کرایە بەنسبەت نەخۆشانی تەلەسیمیە تایبەتمەندی خۆیان هەیە جیاواز لەگەر ئەو نەخۆشانەی تر کە جارێک یان دوو جار لە ژیانیان خوێن وەردەگرن. ئەو خوێنە کەی expire دەبی کە وەری دەگرن؟ ئەو خوێنە هەم ئامادە ئەوە ڕۆژی وەرگرتنی لەسەرە و هەم expire ئێستا حالیەن ئەوە 29 ی مانگی هەشت expire دەبیتن. 29؟ ئەو جۆرە با بڵێن دەتوانێت خوێن بۆ ماوەی 42 ڕۆژ لە پلەی گەرم یەک لۆ شەش پلەی سەدی لە بانکی کۆگا خوێن. بکرێتن لە بانک خوێن یاخود لە سەنتەری تەلەسیمەکە لەوێش بە کەس هەمان شێوە. ناتوانێت لە ماڵ هەری بگرێ و شتانە. نا نا ئەوە سەلاجەی ئەو با بڵێن سەلاجانەی کە تایبەتە بە خوێن جیایە لەگە سەلاجەی ئەوەی کە لە ماڵان یان لە شوێنی تر بەکاردێن. تۆ باسی سیستەم دەکەی دەڵێی لە 2013 یە بەڵام لێرە ئەوە سیستەمیش. وەکو سیستەمی ئامادەکردنی خوێن بەڵام ئێستا ئەوەی کە ئەمانە information system مان هەیە لە تەقریبەن لە هەفتی پێنجی 2022 دەستمان پێکردە ئەو سیستەمە information system ە تەبعەن ڕەبتی با بڵێین هەموو بەشەکانی بانک خوێنی کردیان هەر کاتێک خوێن ئامادە بکەین لەو نەخۆشی تالسیمیا جاری وایە هەندێک phenotype هەیە هەندێک جۆری خوێن هەیە زۆر دەگمەنە لەوانەیە لە هەزار خوێن بەخش دوو یان سێ کەس ئەو جۆرە خوێنی هەبیتن لەو کاتە ئەمە لە information system ئیستفادەش زۆرمان لێ کرد ئەویش ئەوەیە لە ڕێی سیستەم لەبەر ئەو داتانەی ئەو بە تێستانەی کۆمپیوتەر. پشکنین دەکرێت هەمووی computerize کرا هەمووی لە کۆمپیوتەر تۆمار کرا ئەو کات بە چەند سانیەیەک دەتوانین ئەو جۆری خوێنەی بدۆزینەوە یەکەم کە جار ئەوە لە هەولێر پێویستمان دەستی پێ کردووە. ئەوە لە توانم بڵێم لە هیچ بانک خوێنێکی سەرانسەری عێراق هیچ بانک خوێنێک ئەو information system ەی نییە تا ئەو لەحزەی ئێستا. ئێرە کۆگای خوێنە بانکی خوێنە لێرە سەیر کەن تەمەشا بکەن خوێنێکی زۆر هەڵدەگیرێت دەزانێت چەند نەخۆشخانە تەنیا لە سنووری پارێزگای هەولێر لێرەوە خوێن وەردەگرێ نزیکەی 60 نەخۆشخانە لە تەواوی سنووری پارێزگای هەولێر هەر کەسێک خوا نەخواستە تووشی نەخۆشیەکی قوڕس بێت شێرپەنجە یاخود نەشتەرگەریەکی قوڕس یان نەخۆشی تالاسیمیا ئەوە دێ پەیوەندی بەم بەڕێزانەوە دەکا ئەوجە لە ڕێی کۆمپیوتەر لە ڕێی پەیوەندی شخصی ئێستا زیاتر قسە دەکەین لەگەڵ برادەران لێرەوە جۆرەکانی خوێن. هەر جۆرێک بێ خوێنێکی بۆ دەنێردرێ. ئەرێ بەڕاست ئەگەر هەر نەخۆشخانەیەک پێویستی بە خوێن بێت چۆن بەدەست خوێنەکە دەڕوە؟ نا نا ئەوان داوا دەکەن داواکاریان لە ڕێگای وەرەقەیەکی تایبەتە بۆ وەرگرتنی خوێن دێتە لای ئێمەش ئێمەش لە پەنجەرەکەی ئەو دیوە لە ژووری ئیدارێکەوە وەریەگرین تەمەشای ڕەسیدەکەیەکەین چی خوێنێکی دەوێت چ گروپێکی دەوێت ئێمەش دێنە ئەو ژوورە حەسەب گروپەکەی ئەو داوای دەکات جارێ بە ئیمێڵ نییە شتا بەس بەدەستی بە جارێ وەرەقەیە بەدەستی ئێمەش دەکەینە ناو call box ی تایبەت بەفری تایە و لەگەر پەمۆ بۆیان نەقلەکەین بۆ باش مستەشفایەکە ئێرە کۆگای خوێنە بەڵێ هەر خوێنە کەسێک بیەوێ هەمانە؟ هەموو گروپێکمان هەیە بەڵێ هەمووی هەیە هەموو گروپێک هەیە زۆرمان هەیە و هەموو کەمیشمان هەیە. هەموو ئەوانەی کە زیاتر کەمەکان کەمتر پێویستیان پێیە وەک ئەیبی ناقس ئەوەی زیاتر پێویستی پێوی خەڵک ئۆزایدە هەموو ئۆزاید گروپی ئۆزایدە خەڵک باشە هەموو ڕۆژ زیاتر تەقریبەن لە هەموو گروپەکان زیاتر پێویستیان پێ دەبی. خوێن بەخشی باشمان هەیە خوێن یان کەم؟ بەخشی باشتریشمان هەیە هەموو ئۆزاید زیاترە لە هەمووی خوێن دەبەخشن و زیاتریش سەرفە بێ. سەرف دەبێ. بەڵێ. ئێستا نەقسمان نییە. نەقسمان نییە لە هیچ گروپێک. ئەیمان هەیە، هەمووی ئۆمان هەیە، هەیە، هەموو هەموو بیمان چەند گروپەکان. جۆرە خوێن هەیە بە عام؟ چوار هەشت گروپمان هەیە چواری positive چواری negative. هەشت گروپە. هەشت گروپە. یانی بە عام هەشت بە عام گروپە. هەشت گروپمان هەیە ئێستا لێرە. چوار ئۆ چوارە A زائید O زائید A زائید B زائید AB زائید. باشە بەڵێ. جۆری ئەو کەسانەی کە پێویستیان بە خوێنە بەڵێ. کامە نەخۆش زیاتر پێویستی بە خوێنە بێجگە لە تالەسیمیەوە دەزانین ئەوە نەخۆشیەکی درێژخایەنی بەردەوامە. بەڵێ شێرپەنجەی نانەکەلیش پێویستیان پێیە لەگەر ئەوانەی وابەستنی گورچیلەش ئەوانەی کە بەردەوام بەردەوام دێن دەبن لەگەر مستشفای ولادە زیاتر ئەوانەی کە حامل ئافرەتانە زیاتر پێویستیان بە خوێنە لەگەر سەنتەری دڵیش ئەوانەیش دایمەن فەتح سەدرەکەن زۆر پێویستە هەر لە گروپێک پێنج پێنج دەبن پێنج پێنج دەبن لە هەر گروپێک بیانەوێت چ نەخۆشکە چ گروپێک بی پێنج بتڵ خوێنە بە پێنج پلازما ئەبا پێنج platelet دەبا. بێ بەرامبەر. وەڵا حەسەب ڕەسید بێ ئەگەر ڕەسیدم باش بێ بێ بەرامبەر دێ ئەگەر نا ئەتوانێت خوێن بەخشن. ئەمە بەشێکی دیکەی بانکی خوێنە لە هەولێر، وەک دەبینن خوێنێکی زۆر دیارە هەمووی لە نێو خوێندا کۆمەڵێک بابەت هەیە جیا دەکرێتەوە، بەڵام ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا هەرچەندە لێرە کۆمەڵێک ئامێر هەیە دەتوانم بڵێم بەشی زۆری سەرنجم ڕادەکێشی، لێرە تەرازووێک دەبینم ئەو تەرازووە جێگای پرسیار بوو ماندوو نەبی ئەو تەرازووە ئی چییەوە؟ تەرازووە پێ میزان دەکەین دە بە بڵانسی جیازەکان. یانی چۆن؟ یانی چ بڵانس دەکەی؟ یانی ئەو RBC و platelet ەکان هەتا سەنترفیوزەکە ئیش خۆی بە تەواوەتی بکا error ی نەدا ڕانەوەستی دەبێ هەم بە جوانیش فەسڵ بی. دەبێ بەم تەرازووە بێ؟ بەڵێ. باشە چۆن بۆ نموونە ئەگەر نموونەیەکی مەسەلەن ئێستاکە ئەوها بزانی ئێستا بڵانس نییە بە چ بڵانسی دەکەین؟ بەو پارچانە بڵانسی دەکەین. ئەوە چییە ئەوە چییە؟ هەردووک یەکە. بەس بڵانسی لە بۆ سەنتەرفیوزی دەبێ بڵانسەکە تەوازن بی بۆ بۆ سوڕانی بەڵێ بۆ سوڕانی باشە ئەوە ئەوەندەی کە سەرنجی منی ڕاکێشا لێرە تەمەشا دەکەمێ بەشێک لە ئامێرەکانتان یانی ماندوو دیارە لە کەیەکەوە نەگۆڕاوە؟ بەخوای تەقریبەن لە 2015 وە ئامێرەکان هەر وەکو خۆیتی نەگۆڕاوە هەتا ئێستا بەڵێ زۆر بەردەوام کار دەکەن؟ بەڵێ ئێستا ئەو سەنتەرفیوزەمان ئەر error بدا کارێ ناکا یانی ئەگەر بش ئیشیش بکاتن یانی کارە ئیشەکەش بکا بەڵەدی دەکا یانی جوان دەناسی مەجبورین جاری دووەم داینێینەوە دووبارە. ئامێری پێویستمان هەیە لێرە؟ نا واللە زۆر کەمە. هێشت بەقەد بەقەد خواست نییە بەقەد ئەوەندەی. خواست نییە نەخێر ئێستا ئەمە ڕۆژێ مەسەلەن 250 یەکەی pint فەسڵ دەکەین بەس لە RBC هەیە لە platelet و پلازمەش یانی دەکا 750 کۆی گشتی دەکا 750 هەموو ڕۆژێ. با بێینە سەر ئەو بەشە و ئامێرانە ئیشی ئەو ئامێرانە چییە؟ ئێرە هۆبەی جیاکردنەوەی پێکهاتەکانی خوێنە، ئەو خوێنەی کە وەردەگیرێت لەو هۆبەیە جیا دەکرێتەوە، پێکهاتەکان وەکو RBC، وەکو platelet، پەڕەکانی خوێن، شلەی خوێن، پلازما، نیشتووی ساردی خوێن، cryo لەو هۆبەیە جیا دەکرێتەوە. هەموو جیا دەکرێتەوە. هەمووی لەو هۆبەیە جیا دەکرێتەوە، بەو ئامێرانە کە پێیان دەگوترێت cryofuge جیا ئەو پێکهاتە خوێنەکان جیا دەکەینەوە. باشە ئەلێرە سیستەمێکی تازە دەبینم تخوا ئەو کۆمپیوتەرە ستەمێکی تازەیە؟ ستەمێکی تازەیە لەو ئەو ساڵە کە تەقریبی کە کەوتووتە کار لە مانگی پێنجی 2022 کەوتووتە کار پاش بە دیجیتاڵکردنی فەرمانگەکانی حکوومەتی هەرێم ئێرەش وەکو بەڕێوەبەرایەتی بانکی خوێن یەکێک بوو لەو فەرمانگاکان ئەو فەرمانگانەی کە بە سیستەم کرا هەنگاوی زووی هاوێشت. بە تەئکید پێش هەنگاوێکی زوو هاوێشت و زوو بە سیستەم کرا ئێستا کە ئەو سیستەمە بیتە هۆکارێک کە تەبعەن ڕێژەی هەڵە زۆر زۆر کەم بێت و ئیشەکانیشمان زۆر ئاسانکاری پێوە دیارە و سەریعتریش ئیشەکانمان دەکرێت. باشە جێبیستی ئەوە بووم وەفد هاتووە لە بەغدا. گوتیتی ئەو سیستەمە باش بووە. تەبعەن ئەو سیستەمەی ئێمە زۆر زۆر ئەوەی بە جێلەی ئەوە قسەی وان ئەو سیستەمەی ئێمە زۆر زۆر پێشکەوتووترە لەو سیستەمەی کە لەوێندەر کاری پێ دەکرێت. چی ئەو سیستەمە بۆ نموونە لێرە تۆ چی ئیسفادەی لێ دەکەی؟ بۆ نموونە بزانیت ئێستا ئەو یەکەی خوێنە کە لۆمان هاتیە. ئەوە تازە کەسێک خوێنی داوە. تەبعەن ئەو خوێن خوێنی داوە لێندەر دێتە لایمان بە پێکهاتەکانی جیا باشە دەکەینەوە. با بزانین چییە ئەمە. بزانە ئێستا بزانە هەمان کۆد دێتە لای مەس ئەوە ئەوە هەمان هات. کۆدی خوێنەکە ئەوە هات. ئەو باشە. کۆدە کە لە لە بیدایەتی کە دێتن ئەو کۆدەی دەدرێتە لە ژووری پێکهاتەکانی خوێن ئەوێک کە خوێنەوە کۆدە دەدرێتێ دێتە لای مە هەمان کۆد لە سامو پێکهاتەکانی خوێن کە جیا دەکەینەوە وەکو پلازما ئیزافەی دەکەن. دێت ئەوانە جیا دەکەینەوە هەمان کۆدی دەدرێتێ بەو سیستەمەی بە هەموو مەعلوماتی ئەو خوێنبەخشە بە کاملی دێتن لە سیستەمەکەی دێن پێویست ناکەمە بەدەستی بینوسی پێشتر ئەوانە هەموو بەدەستی دەبوایە بنووسرێ ڕێژەی هەڵەی زۆر زیاد دەبوو بەڵام ئێستا یعنی نسبەی هەڵەی زۆر زۆر کەم بوو یعنی سیستەمەکە شێوازێکی okay وایە دەدەیێ دەڵێ okay. بە تاکید. لەبیرتانە ماوەی چەند ساڵێک بەر لە ئێستا هەروا دەکردێ لە کەناڵە ناوەخۆیەکان بانگەوازێک دەکرا بە پەلە شوێنێک نەخۆشخانەیەک پێویستی بە خوێنی فلانە شتە خەڵکی خوێن بەخش تکا دەکەین بێ سەردانی بکە بەڵام ماوەیەکی زۆرە وەک دەبینن گوێبیستی ئەوە نابین لەگەڵ ئەوەشدا بەڕێزانم لە ساڵی 2022 نزیکەی یان زیاتر لە 70هزار خوێن بەخش سەردانی بانکی خوێنی هەولێری کردو واتە ئیشەکان زۆر بوونە بەڵام کارەکان باشتر ڕایی دەکرێت یعنی ئەمە ئازایەتی تەواوی ستافی ئەو بانکی خوێنی هەولێرە بەڵام لەگەڵ ئەوەشدا دکتۆر سانە کە بۆتە بەڕێوەبەر جێگای دەستخۆشیە سیستەمێکی تازەت داناوە ئەمە تەنها سیستەمەکە وای کردووە کە کێشەی خوێن بەخشین و خوێن وەرگرتن نەمینێ یاخود هۆکاری دیکەی لە پشتە دکتۆر؟ بە دڵنیایەوە ئەو سیستەمە کاریگەریەکی زۆری هەبووە لە بۆ ئەوەی کە ئێمە لە رووی خەزنی خوینەوە باش بیت بەڵام پێش ئەوەی پێش ئەوەی سیستەمیش دانی ئەمە بەرنامەیەکمان بەرنامەیەکمان دانابوو بۆ ئەوەی چەند خوین وەردەگرین چەند خوین دەدەینە نەخۆش ینی ئەوەندە خوینیش وەربگرین ینی ئەو بەڵانسەمان ڕاگرتبوو. ینی ئەمە وای کرد هەم سیستەم هەم ئەو بڵانسەی کە داتان نابوو لەو کێشەتان ڕزگار بکە کابینەی نۆیەمی حکوومەت دەیەوێت تەواوی دام و دەستگاکانی حکوومەت بە تەکنۆلۆژیا بکات بانکی خوێن یانی وەکو بڵێی خۆڕسکانە هەر لە خۆبەخشانە خۆیان هەوڵیان داوە سیستەمی ئێرە بە تەکنۆلۆژیا بکەن و بەغداش داوای کردووە ئەم سیستەمە بگوازێتەوە. بەلێ بەلێ ئێمە کە لە سەرەتای ساڵی 2022 ئێمە دەستمان بکرد بە دانانی ئەو سیستمە ئەوجا خۆشبەختانە یعنی داوای هەندێک پێویداویستی سەرەتایی وەکو hardware لە بۆ ئەو سیستمە کرا کە حکومەت ڕەزامەندی درا لەسەر ئەو بڕە پارەیە کە دەبی تەرخان بکرێت. خۆشبەختانە لە ڕێگای سەرۆکی حکومەتەوە ڕەزامەندی درا لەسەر کردنەوەی یەکەی ژمێریاری، ئەویش دەبیتە هۆی ئەوەی کە ئێمە بتوانین لە ڕێگای ئەو هەژمارە بتوانین ئەجهیزاتی نوێ و متطور دابین بکەین بۆ یانی سەرۆکی حکومەت چاوەڕێ دەکەن پێداویستیەکانی ئەم بانکی خوێنە دابین بکات لەمەوە؟ بەلێ ئینشاڵا لە لە ماوەیەکی نێزیک ئەو شتانە دەتوانین دابین بکەین. سەرەڕای ڕێژەی دانیشتوانی هەولێر، بەڵام دەبینین ڕۆژ لە دوا ڕۆژ سەردانیکەرتان زیاترە بە بەراورد لەگەڵ ڕا، هۆکار چییە؟ بەڵێ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بانکی خوین نێزیکەی 60 نەخۆشخانە و نەخۆشخانەمان هەیە ئەهلی و حکومی کە ئێمە خۆنیان بۆ دابین دەکەین لەگەل پارێزگاکانی تریش جاربەجار یارمەتی ئەوانیش دەدەین یانی لە بۆ دابینکردنی پێکهاتەکانی خوێن ئێمە وەک دیارە بانکی خوێن دوویەم پارێزگایە لە ئاستی عێراق کە نەخۆشخانەی ئەهلی و حکومی گەلێک زۆرە بۆیە ڕێژەیەکی زۆریش لە نەخۆشانە کە لە بەغداوە دێنە هەولێرە چارەسەری پزیشکی وەردەگرن پێویستیان بە خوێنە بۆیە ئێمە لۆدێکی زۆرمان لەسەرە لە لە بۆ دابینکردنی خوین و پێکهاتەکان. بانکی خوێن پرۆژەیەکی نەتەوەییە ئاسایشێکی گرنگی تەندروستیە چونکە هەر هەڵەیەک لە بانکی خوێن بکرێ بێگومان کاریگەری دەکەوێتە سەر تەندروستی هاوڵاتیانی هەرێمی کوردستان بە دانانی ئەو سیستەمە کە بۆ یەکەم جارە لەسەر ئاستی کوردستان و عێراق سیستەمێکی لەم جۆرە دانراوە جێگای دەستخۆشییە. ئەوەی کە زیاتر دڵخۆشمان دەکات ئەوەیە لەگەڵ زێدەبوونی ڕێژەی سەردانیکاران بۆ ئەم بانکەی خوێنە، لەگەڵ ئەوەشدا ئەنجومەنی وەزیران ڕەزامەندی نیشانداوە ئامێرەکانی ئەم بنکەیە بانکی خوێن لە هەولێر گۆڕانکاری تێدا بکرێت بۆ ئەوەی تەواوی هاوڵاتیان و نەخۆشان لە هەرێمی کوردستان تێیدا سوودمەند ببن. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.